ئەمڕۆ ژەنیارێکی خۆشەویست کاک هاوڕێ عەبدولواحید لامانە کە بە کۆمەڵێ ئامێری جیاواز. ئەمڕۆ ئەوەی کە ئێمە زیاتر گرنگی پێین لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئەزموون و توانا و بەهرەی ئەو کەسانەیە کە لە بوارێکی جیاوازە، ئەنجا هونەریش بێگومان چەندین چەمکی جیاوازی هەیە. جا کاک هاوڕێ ئەمڕۆ هاتۆتە لای ئێمە جیاوازیەکی هەیە با جارێ ئاشکرای نەکەین لە سەرەتاوە با جارێ سڵاوی لێ بکەین. زۆر زۆر بەخێر بێی کاک هاوڕێ. بەیانی باش کاک هاوڕێ بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونت، سپاس بۆ پارچە میوزیکە. بەر لەوەی بچینە لای جیاوازیەکان با یەک تۆز بگەڕێینەوە بۆ ئەزموونی تۆ، دەستپێکردنی تۆ، کەی تۆ تێکەڵ بوویت و ئاوێتە بووی لەگەڵ میوزیکا؟ من وەکو کات لە ساڵی 2005ەوە دەستم کردووە بە مۆسیقا، بە ئامێری نەی دەستم پێکرد، نەی ئێرانی. وەکو چیژە و حەزە من مناڵ بووین ئەچوینە لادێ ئامۆزا و شتمانە بینی کە شوان و شمشاڵیان لێیە لێ زۆر حەزم لەو جۆرە ئامێرە فودارانە بوو. ئیتر ساڵی 2005 دەستم کرد بە 2004 بوو یا 5 بزەبت نازانم دەستم کرد بە ئامێری نەی ئێرانی بە سەماعی خۆم، یعنی نە کەس ئەمزانی کێ ئەیژەنێت هەر لە خۆ، یعنی هەڵەیەکی بەسیت هەبووە بۆ ماوەی 2 ساڵ کردم لەبەرەوەی کەس نەبوو پێم بڵێ هەر شتێکی بەسیت. لە ساڵی 2006 چوومە لای مامۆستا کاروانی نەی، مامۆستا کاروانی نەی 3-4 ساڵی ئەو دەرسی پێوتم، ئیترەوە چۆن ئەڵێ بازدانێکی زۆر باش بوو لە ئەزمموونی توانای منە. دوای ئەو مامۆستا ئارامی حەیدەری و مامۆستا تواناینی، ئەم سێ مامۆستایە هەر یەک لە قۆناغێکا زۆر ئیسفادەیان بە من گەیاندووە. لێرەوە زۆر سڵاوم هەیە بۆ هەر سێ مامۆستاکە. ئیتر دوای ئەوە لەم 2-3 ساڵی پێشوە وتم با من چەند ئامێرێکی تریش تاقی کەمەوە، چونکە عادەتەن یەکێک فێری ئامێرێکی فودار بێ ئامێرەکانی تریش تا ڕادەیەکی زۆر ئاسانە بێ بۆی. مەسەلەن ئامێر هەیە مانگێکە بەدەستم گەیشتووە بەڵام ئەتوانم عەزفی پێ بکەم، لەبەرئەوەی هەمووی تەقریبەن یەک سیستەمە عەزفکردنیان. زۆر باشە، جا ئەمڕۆ بەدەر لەو ئامێرەی کە لە دەستپێکی پرۆگرامە بۆت ژەنین، بێگومان سەوتێکی زۆر ناسکی هەبوو، زۆر ئارامی ئەکردیتەوە، بەدەر لەوە چەند ئامێری ترت لەگەڵ خۆت هێناوە، ئەگەر یەک یەک باسێکمان بۆ بکەی تایبەتمەندێتی ئامێرەکان خۆیان لە چیا ئەبیننەوە؟ سەرچاو، ئەم ئامێرەی کە لە سەرەتا عەزفم پێ کرد ئەمە شمشاڵی ئیرلەندی، ناوە ئینگلیزیەکەشی Irish tin whistle. زیاتر من حەز دەکەم مستەڵەحی کوردی بەرامبەریان بەکار بێنم بۆی خەڵک بزانێ باسی چی ئەکەین. ئەمە لە سەدەی 17 لە ئیرلەندا ئەم ئامێرەیە بڵێ داهێنراوە. ئامێرێکە زۆر ڕۆحیەتێکی هەیە نزیک لە سروشت، یعنی کە فووی پیا ئەکەی ئەوەی کە گوێی لێ ئەبێ هەر لە خۆ هەستێکە هەیە تۆ لە دارستانێکای، تۆ لە غاباتێکای، یعنی پێ ئەڵێن tongue of nature، زمانی سروشت. ئەمە یعنی وەکو تەعبیرێک بۆی بەکاردێ. تر ئەمە ئامێرێکیان، ئامێرێکیشیان ئەمەشیان هەیە. جا کاک هاوڕێ بەر لەوەی بچین لای ئەوەی کە با لە لای ئەمەی کە بمێنینەوە، ئەمە چی جیاوازییەکی هەیە لەگەڵ شمشاڵی خۆمان؟ ئەمە ئاسانترە بۆ ئاسانی. ئاسانتر چییە؟ لە دروستکردنەکەیا، لە شێوازی قەبارەیا، لە کونەکانیا کە تۆ لەگەڵ ژەنینەکەیا پەنجەکانت بەکاردێنی؟ شمشاڵ بۆ نە جیاوازی لەگەڵ شمشاڵ مەنگڵنی ئێرانی فووی ئەمە ئاسانترە، یانی دەنگی ئەمە ئاسانتر دێتە دەرەوە. ئێستا نەی ئێرانییەکە تۆ ئەگەر دوو هەفتە تەمرین نەکەی ئەچیتەوە سەری دەنگی زۆر نەشازی هەیە، ئەبێ بەردەوام تەمرین بکەی. بەس ئەم ئامێرە وا نییە، هەم هەوایەکی کەم یانی هیلاکە ناکا لە عەزف کردنیشا. بەلی جا ئێستا پارچە میوزیکەکەی کە بەو ئامێرە ژەنینت بۆ کرد کەمێک ڕۆژئاوایی بوو، هەستمان بەوە ئەکرد کە بە تایبەت وەک ئێستا باست کرد وتت ئەمە ئایرشەکان بەکاریان هێناوە، کەمێک هەستە پێ ئەکرد کە هەر هی ئەو دەور و بەرە بوو میوزیکەکە. ئەتوانرێت بابەتە شەرقیەکانی پێ بژەنیت ئەم ئامێرە؟ بەڵێ بەڵێ زۆر بە باشی ئەتوانی، یانی من خۆم حەزەکەم هەچ ئامێرێک، یانی هەر بۆ خۆم و بۆ هەموو ژەنیارێ هەچ ئامێرێک دێ تۆ بتوانی کوردیانە بیژەنیت، یانی ئامێر نۆتە هەر نۆتەی ئەتوانرێ من ئەبمە حەسەن زیرەکی پێ ئەژەنرێ، ماملێی پێ ئەژەنرێ، زۆر ئاساییە. زۆر باشە. پێ ئەکرێ و زۆر بە ئاسانی. هیچ شتێک هەیە لەو بابەتانە گەر ئێمە و بینەرانیش گوێمان لێ بێت ئەتوانین فەرموو. خۆش بێت. تەواو دڵنیا بووینەوە. باشە ئامێرەکەی تریان ئەگەر باسێکی ئەوی تریانمان بۆ بکەی کاک هاوڕێ. ئەم ئامێرەمان هەیە ئەمیش بلوێری هندیە سوورەکانی پێ ئەوترێ ئەمەش کە لێرە نیە یانی بە زەحمەتێکی زۆر خوشکێکم سپاسیەکەم کە ئەو دوو ئامێری بۆ هێناوم لە ئەمریکاوە تقریبا مانگێکە بەدەستم گەیشتووە پێڵێن بلوێری ئەمریکا ڕەسەنەکان یان بلوێری هندە سوورەکان ئەم ئەم دوو ناوەی هەیە ئەمە وەکو مێژووی 2000 ساڵ پێش زاینم ئامێرە دروست بووە یانی یەکێکە لە هەرە ئامێرە کۆنەکان لە مێژووی مرۆڤایەتی ئەم ئامێرە ئەمیش هەر زیاتر جۆرێک لە ئامێرێکی ئارامکەرەوەیە یانی هین نییە وەک تقریبا لەو شمشاڵە ئیرلەندیەکە ئەچێ ئەویش. جا ئەمە پارچەیەک هەیە بەردەوام تەبعەن دەنگدانەوەیەکی زۆری هەیە کابرایەکی ڕەشپێستی پێم وابێ ئەویش بە ڕەگەز هندیە سوورەکانە مێژووی دروستبوونی ئەمریکا بە لە ڕێگەی ئەم ئامێرەوە ئەگەڕێتەوە پارچەیەکە ڕەنگە زۆربەی زۆرمان گوێبیستی بووبین، ڕاستەوخۆ ئەوباتەوە بۆ نێو غاباتەکان، گەر تۆ نەشت دیبێ لە خەیاڵی خۆتا ئەم بابەتە دروست دەکەی. بەڵێ هەر ئەو ئاوازە پێم وایە هەر ناوی هینە یانی بە کوردیەکەی خۆمان دوایین کاکۆڵ یان ئاخر کاکۆڵ ئەمە جۆرە قژچاکردنێکی سەردەمی زوو بووە کە بەس بەشی سەروی قژیان هێشتۆتەوە ئەویش هیندە سوورەکانیش قژیان وابووە یانی پێڵێ The Last of Mohican دوایین کاکۆڵ دوایین ئەو کەسەی کە قژی بە تەپڵە یانی مێژوویەکە بۆ ئەوە وەلو ئەم ئامێرە ئێشتا ماڵم مانگێکە لەوە ئەچێ زۆر باش نەم بەس محاولێکی ئەو ئاوازەشتان بۆ ئەکەم. ئەگەر بتوانی پێشکەشمان کەی سوپاست دەکەین. دەستەکانت خۆش بێت. زۆر گرنگە یانی زۆر کات ئێمە ئێستا ئەو پارچە میوزیکە یاخود هەندێ پارچە میوزیک هەیە تۆ ئەو میللەتە یاخۆ گەلەی پێناسیتەوە وەکو هاوکارمە ژن ئاماژەی پێ ئێمە زۆر جار باسی کەلتور و کەلتوری گەلان ئەکەین میوزیک بەشێکە لە کەلتوری گەلان یانی بە میوزیک ئەتوانی تۆ گەلێک بناسیتەوە و ئەمەی کە تۆش ئەیکەیت ئەمە کەلتوری چەند گەلێکە تۆ هێناوتە جارێکی تر وەکو کوردێک ئەیژەنیتەوە ئەم ئەزموونە خۆت هەستاوی بە ڕاهێنان لەسەری یاخود سوودت لە کێ بینیوە ئەم ئامێرە جیاوازەکان؟ وەڵاهی وەکو سوود لە کەس نا چونکە تۆ لێرە هەر من هەر بۆ کڕینیش لێرە دەستم نەکەوتوون ئەم باشە ئامێرانە. منیش منی مەبەستم ئەوەیە. یانی هەر ئەوەیە تەجرەبەی خۆتە ئەبێ تەجرەبەی کەی هەر ئاوایە نەوەڵا وەکو سوود بۆ هین سوودم لە هیچ کەسێ نەبینوە هەر ئەوەیە بە ئەزموون و تەجرەبەی خۆم. حەز ئەکەی زیاتر تێکەڵییەک دروست ببێ لە نێوان کلتورەکانا بەتایبەتر لە ڕێگەی میوزیکەوە بتەوێ بیگوازیتەوە ئەو تێکەڵییە بە چی دروست ئەبێ ئەگەر بمانەوێ دروستی کەین؟ ئەو تێکەڵییە ئێستا با باسی نمونەیەکتان بۆ بکەم بۆ ی شتەکە وازحتر بێ. من ئەم ئامێری شمشاڵی ئیرلەندیە من لە گروپێکام تەقریبەن ئی فەیسبوکە 8000 عازفی ئەو ئامێرەی تیایە تەبعەن بەس منم لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە کەسی تری تیا نییە. من چۆن بۆ نمونە مۆسیقای کوردی بەوان بزانم من تقریبا پێ شەش ڤیدۆم لەوێ داناوە هەموو ئاوازەکان کوردین یەک ئاوازم دانەناوە ئی خۆیان بێ باشە بۆ نمونە هەستەکەم ئاشناییەک ئەوان بە مۆسیقای کوردی یعنی پێم مەڵێن دیارە ئێوە چۆنەڵی توراسێکی دەوڵەمەندتان هەیە هونەرێکی بەرزتان هەیە وا تۆ ئەم ئاوا هەر ئاوازێکیش دانێم ئاوازی فۆلکلۆریە کە بۆیانی نەکەم ئیتر حتا ینی بە گاڵتە پێیانە وتم تۆ خەریکە مان خەیتە گومان وا زانم ئامێرە کوردیە لەبەرەوەی هەر ئاوازی کوردی پێژەنی تا ئێستا ئاوازی خۆمانی پێ دانەناوە لێرە ئیتر ئەوەیە تۆ بتوانی بەمە بەم ئامێرە ئیرلەندیە مۆسیقاکەی خۆ بۆوان بناسێن ئەمە تێکەڵیە دروستەکە ئیتر ئەویش هەوڵە تیپی ئیرلەندیش هەیە مۆسیقای کوردی عەزف کردووە ئەمەش هەیە یانی ڤیدۆ هەیە و. تێکەڵیەکە ئاوایە. ئاماژەت بۆ کرد وتت لە گروپێکە کە زۆربەی زۆریان خەڵکی شوێنەکانی ترن بەیەکەوە ئێوە میوزیک ئەژەنن. ڕەئی ئەوان چۆنە لەسەر بابەتە فۆلکلۆریەکانی کوردی، لەسەر ئەو بابەتانەی کە تۆ ئەتەوێ لە ڕێگەی ئامێرەکانتەوە بەوانی بناسێنی؟ ڕەئی ئەوان ئەونی دیقەتم ماوە یانی نەڵێم شتەکە وەسفی خۆمە زۆر بە دڵیانە هەست دەکەم لەبەرئەوەی ماوە ناماوە کە چونکە من عادەتەن لاچ بە چوار مانگ یەک مۆسیقا دروست کەم بەڵام هەوڵم شتێکی باش دروست کەم شتێ بێت جیاواز بێت ئیتر کە ماوەیە دیار نابم یەکسەری پۆستێکەکەن ناوی من دیاریەکەن ئەڵێن دیار نی مۆسیقایەکی کوردی دابنێ یانی حتا هەنێکیان فێر بوون هەر بە کوردی بۆم ئەنووسن هەر دوو کەلیمە فێر بوون ئەنووسن سپاس هەڤاڵ گەلێک سپاس یانی ئەوە زۆر خۆشە بۆ من یانی هەستەکەی جێی گرتووە. ڕاستە بێگومان وایە. زۆر باشە باسی خاڵێکی ترین بکەین ئەوە زۆر گرنگە ئەو دروست کردنی پەیوەندیە های زۆر جار ئێمە ئەڵێین پەیوەندیەکان زۆر جار سوودێکی زۆر باشیان هەیە چونکە شوێنە دوورەکانمان بۆ نزیک ئەکاتەوە لەگەڵ ئەوەی کە خۆت بە هیچ شێوەیەکی ئەکادمی نەتخوێنوە لە پەیمانگەیا یاخو لە زانکۆیەک بۆ میوزیک بەڵام ڕاهێنانی خۆت چۆنە ڕۆژانە لەسەر ئەم ئامێرانە ئێستا بینی کە لەوانەیە لە یوتوب ڕۆژانە search کەی چەنەها شوێن و کەلتوری جیاوازت بۆ بێنێتە بەردەم ئەمە بۆت یاریدەدەرە بۆ تۆ یاخود تۆ چۆن خۆت حەزەکەی ئەو بابەتانە بدۆزیتەوە یاخود درکی پێ بکەی یاخود بیژەنی کە کەسی کە نەیکردبێ؟ وەڵاهی من بۆ مەسەلەی تەمرین و ئەوە شتێکی ڕۆژانەیە سەعاتێ سەعات و نیوێ ئەمە تەمرینەکەی بۆ ئاوازەکە من بە زۆری چۆن ئەڵێ سەرنجی سەرەکیم لەسەر ئاوازە کوردیەکانە یانی بتوانی بەو ئامێرە غەربیانە ئەم ئاوازە کوردیانە ئیتر بە زۆری وەگەڵێ سنووری گەڕانی من نا ئاوازە کوردیەکانە بەڵام تۆ هەرەبێ بشگەڕێیتەوە بۆ سەرچاوە ئەسڵیەکە تۆ ئامێرەکە ئیرلەندیە ئەبێ گوێ لە ڤیدۆکانی ئەوانیش بگری کامانە زۆر شایع و بەناوبانگن شارەزایەکی لەسەر ئەوەش هەبێت ئنجا دوای ئەوە کە لەوە باش بوو ئنجا بێیتە سەر. مەبەستت لە ئاوازە کوردییەکان ئاوازە ڕەسەنەکانە کە هونەرمەندە کۆنەکان بۆیان بەجێهێشتووین، یانی بۆ نموونە گەر حەسەن زیرەک بە نموونە بێنینەوە، هونەرمەند ماملێ بە نموونە بێنینەوە، یان تاهیر تۆفیق بە نموونە بێنینەوە کە ئەمانە هەمووی بۆ خۆی قوتابخانەیەک بوون. ئەمانە تا چەند تۆ کارت لەسەر کردووە؟ تۆ بۆ مادام گرووپێکی وا هەیە، چەندین کەلتوری جیاوازی هەیە کە تۆ پارچەی میوزیک بژەنی پرسیاری لەسەر دروست ئەبێ لەسەر ئەم پرسیارە تۆ توانی هونەرمەندێکی خۆمان بۆوانە بناسێنیت تۆ ئەم کارەت کردووە؟ بەڵێ ئێستا هەر لەو گروپەی کە وتم پارچە مۆسیقایەکم داناوە ئی ماملێیە هەر پەرێشانم ئەو گۆرانیە هەر ناوی گۆرانیەکەشم بە کوردی نووسیوە وتم بۆی بە کوردیش بۆی بگەڕێن. هەر ناوی هونەرمەندەکە و چۆن ئەڵێ گۆرانیەکە و حەتا شیعرەکەشم بۆ بە پێی توانا بۆم وەرگێڕاون بۆی لێی تێبگەن ئاسانتر چۆن ئەڵێ تێکەڵاو بن لەگەڵی بەڵێ هەر جا یانی ئەگەر بڵێم 95% ئیش لەسەر ئەو ئاوازانە ئەکەم ئەو ئاوازانەی کە ڕەسەنن و ها زۆر بڵاون و ئاوازە هەرە جوانەکانی هونەرمەندە کۆنەکان هونەرمەندە جوانەکان. سەرنجی سەرەکیم لەسەر ئەوان بوو. دەستەکانت خۆش بێت. جا ئەگەر ئێستا بەم ئامێرەیان پارچەیەکی تر ئەگەر خۆت ئامادە بێ پێشکەشمان بکەی کاک هاوڕێ سوپاست دەکەین. بەسەرچاو. خۆی ئەگەر ئەم ئارەتە هەوادارانە یانی ئەم شمشاڵوانە تۆ خۆی بۆ خۆی تۆزێک حەزینێکی تیایە یانی هەستەکەی بەوە. هەستەکەی بەردەوام قەسیدەیەک چیرۆکێکە بۆ ئەگێڕێتەوە لەگەڵ میوزیکەکە. تیایە. ئەمەی کە باست کرد وتێ لێرە نییە و دروستکردنیشی لەوانەیە شێوازێکی جیاوازی هەبێ. جیاوازیەکەی چییە؟ لەگەڵ شمشاڵی خۆمانە؟ وەڵاهی ئەمە شێوازی عەزفکردنەکەی فووەکەی تەواو جیاوازە یانی هیچ ئامێرێ نییە لێرە ئاوا بژەنرێ بەم شێوەی ئاوا ڕاستە ڕاست بیگریت و ئەبێ چۆن ئەڵێ ئەو فووە بە شەفتولی بکەی بە ناو ئامێرەکە هیچ ئامێرێکم نەدیوە پێشتر لەبەرئەوەی زۆربەی ئامێرە هەواییەکانم تاقی کردۆتەوە ئەمجا ئەمە چۆن ئەڵێ ئەبێ زۆر نەرمیش بی لەگەڵی ئەم ئامێرە ئەبێ زۆر نەرم بی تۆزێ ڕەق بی لەگەڵی دەنگەکە تێگەچێ. منیش زۆر تەجروبەم نییە لەگەڵ ئەمە ناڵێم مانگێکە تەقریبەن بەدەستم گەیشتووە بۆیە لەوە ئەچێ عەزفەکەشم لە ئاستی پێویستا نەبوو بێمەی کە ئێستا دەستەکان خۆش بێت. بێگومان ئەگەر ڕانانی بەردەوام بی لەسەری ئەتوانی باشتر بی. ئەوانەی کە کامانەن ئەو ئامێرانەی کە کە پێتە؟ ئەم ئامێرەشمان هێمە ئۆکارینای ناوە بەداخۆ نازانم هێشتا بەرامبەرێکی کوردیم بۆ نەدۆزیوەتەوە چونکە من زۆر جار لەو ئامێرانە کە یان هێنم ئێستا بۆ شمشاڵی ئیرلەندیەکە پرسم بە دکتۆر جەعفەر شێخولئیسلامی کرد زانکۆی مامۆستای زمانی کوردی لە زانکۆی کەنەدا وتم چ ناوێ بۆ ئەم ئامێرە دانێم وتی شمشاڵی ئیرلەندیەکە لە هەمووی باشترە بەڵام بۆ ئەمان هێشتا هیچ ناوێ بەرامبەرێکی کوردی نازانم بەڵام ناوەکەی خۆی ئۆکارینای ناوە. ساڵی 853 گەنجێکی 17 ساڵ لە ئیتاڵیا ئەم ئامێرەی دروست کردووە. کەواتە ئیتالییە. ئیتاڵیە بەڵێ. زۆر باشە. بەر لەوەی پرسیاری لەسەر کەین با گوێمان لە پارچەیەک بێت. فەرموو. لە خزمەتتانین. ئای دەستەکانت خۆش بێت. دەنگێکی زۆر نەرم خۆش بوو. ئەنجا لەگەڵ ئەوەشا ئەژم با ئاماژەی بەوە بەین زۆر کات لێرەوە لەپڕ هاوکارانم وێنەگرەکان دەست بەرز دەکەنەوە هەندێک لەو بەڕێزانەی کە سەردانی دەزگای میدیای کوردسات دەکەن لەبەر جوانی باخچەکەمان حەز دەکەن بێن لە وێنە بگرنەوە بکەن تێکەڵ ببوو لەگەڵ میوزیکەکە ڕستیان نەگرت بە پەلە پێیان وتن لاچن وەڵا من حەزم ناکرد وازیان لێ بێنە هەتا وێنەکەیان بە تەواوەتی ئەگرت. باشە دەستت خۆش بێت. دەستت خۆش بێت کاک هاوڕێ ئەگەر باسێکمان لەو ئامێرە بۆ بکەین لە چی دروست کراوە پێکاتەکەی چییە ئەم ئامێرە ئەو حەرەکانەی کە تیایەتی خۆی هەر بە مەبەست وا دروست کراوە بۆ ئەوەی ئەو دەنگە بەو شێوازە بێتە دەرەوە لێی یاخود ئەمە هەر وەکو دیزاینەکە کە بۆی دانراوە؟ ئەمە ڕاستی ئێشتا زۆر شارەزایەکی وا تەواوم لەسەر نییە لەسەر هەموو شتێکی بەڵام ئەوەی دروست کردنەکەی هەر لە قوڕە وەکو چۆن خشتی قوڕ لە قوڕێکی سوورەو کراوە ئەمە دروست کردنەکەی دیزاینەکەشی ئەوەنەی سەرنجم ماوە هەمووی هەر عەینەن شێوەیە یانی بە تەئکید دەبێ ئەم دیزاینە پەیوەندی بەو شێوە دەنگەوە هەبێ بەڵام وەکو تەئکیدی تەئکید نیم چونکە دیقەتم ما هەموو ئۆکاریناکان جیاوازەکان یانی هەمووی تەقریبەن هەمان شکڵە دیارە بە دڵنیایی بۆ ئەوە یانی ئەو ئەگەر بە جۆرێکی تر بێ ئەو سەوتەیە دەرناکا. زۆر باشە لە شێوە و قەبارەشا جیاوازیەکی زۆر بە خۆیەوە بینێ ڕاستە ئەنجا زۆر جار ئێمە ئامێرە میوزیکیەکان هونەرمەندە بەڕێزەکان میوزیسیانەکان هەوڵێن نەسبی بکەن ئایا ئەمانە نەسب کردنی هەیە یاخو هەر تەواو هەوایە بەو هەوایە کە تۆ تیایا ئەیژەنیت؟ نەوەڵا نەسب کردنی نیە ئەمە. نەسب کردنەکە یانی زۆر جار تۆ بخۆ بەدەم میکەی پێویستەکە تۆزە قایمتر فوی پیاکەی پێویستەکە تۆزە هێواشتر فوی پیاکەی ئەمە لە ئەسنای عەزفا بێ خۆت بە تەجروبە و بە ئەزموونی خۆت ئەوە فێربی ئەگینا وەک نەسبکردن نا نەسبکردنی نییە. شێوازی دروستکردنەکەی ماتریاڵەکەی وتە قوڕە؟ بەڵێ قوڕی سرۆ کراوە هەر. زۆر باشە ئامێرێکی ترمان هەیە هێشتا مابێ پیشانمان بەی؟ ئامێرەشمان هەیە ئەمە نەی ئێرانی کە من خۆم یعنی عازبی سەرەکی ئەم ئامێرەم. لە ساڵی 2005 ەوە بڵێ خەریکی ژەنینی ئەم ئامێرەیەم. نەی ئێرانی تەبقان ئەمە پێی ئەڵێن نەی ئێرانی بەڵام سەرچاوەی هەموو قامیشەکان وەکو مامۆستا توانای نەی وتی هەمووی میزۆپۆتامیا میزۆپۆتامیاش ئیمپراتۆری ماد و ئەوە خاوەندار بوون یانی هەرچی ئەو ئەو ئامێرانە هەیە لە سەدا ئەگەر بڵێن نەوەتی ئەگەر بگێڕێتەوە بۆ ئەسڵە ڕەسەنەکەی کورد دەبێتەوە بە خاوەنی بەڵام ئیتر ئەوە لە ئەمە ناوەگەڵێ توێنراوینەتەوە ئەو زۆربەی شتەکانمان لێ دزراوە ئەگینا پێت ئەڵێم مۆسیقای ئەم یاساکانی مۆسیقای شەرقی هەر کورد دایناوە زریاب دایناوە زریاب گەنجێکی کورد بووە یانی شتەکان ئاشکرایە حەتا زریاب ناوەکەش نازناوێکە هەر کوردیە زێڕ ئاو یانی زێڕاو ئاوا لێی ناوە بە حوکمی لە ئیسپانیا ئەم ناوەی لێ نراوە بەرە ئەوان بۆیان موسەڵەحەکان بۆ نەکردویانە بە زریاب. ئەگینا زریابیش کوردە دانەری هەموو یاساکان و مەقامەکان. ئیتر ئەم ئامێرانەش ئەمە یانی هەموویان تۆزە دووریش کەوتمەوە لە مەوزوعەکە ئەمیش هەر سەرچاوەکەی میزۆپۆتامیایە ئامێرێکە پێش زین پێش زین ئەم ئامێرە دروست باشە بەر لەوەی پارچەیەکمان پێشکەش کەی کە باسی ئەوە کەی کە ئێمە وەکو کورد خاوەنی کۆمەڵێک لەو میوزیکە ڕەسەنانەین بەڵام زۆر کات بە هەر هۆکارێک بێ لە لای ئێمە ڕۆشتووە باشە ئیتر لەوە بێ کە خۆمان کارمان لەسەر نەکردووە کە بێتە بەشێک لە میوزیکی کوردی یاخود بە هەر هۆکارێک بێ چۆتە نەتەوەیەکی ترەوە و بە شێوەیەکی تر کاریان لەسەر کردووە با باس لەسەر ئەوە بکەین ئەم ئامێرانە ئەم هەوادارانەیان ئەم فوودارانە کە تۆڵەی پێش زایینە ئەمە ناگەڕێتەوە بۆ تەقسە ئاینیەکان، ناگەڕێتەوە بۆ پەرستگاکان لێیەوە ئەم دەنگانە دروست بووبێت و دواتر پەرەی سەندبێ؟ چونکە من هەست دەکەم لە قسەکانتا تۆزێ هەست حەزت لە مێژووی میوزیکیشە کە خۆت بە دوایان بگەڕێی. بەڵێ بەڵێ بە تەئکید بە تایبەت لە ناو کوردا عیرفانیەت زۆر باو بووە یانی لە تۆ سەیری مەراسیمی پیری شالیار کە ئەم مەراسیمە لە پێش ئیسلامەوە هەیە ئەسڵێکی مۆسیقی هەیە بە تەئکید عیرفانیەت خۆی لایەنێکی عیرفانی و سۆفیگەری مۆسیقایە زۆر یعنی ئێسەش ئەو تێکەڵاویەی ڕەوتی سۆفیگەری و عیرفانی لەگەڵ مۆسیقا و بە تایبەت نەی دەف ئەمانایانە دیارە مۆسیقا ئەسڵێکی لە شوێنە پیرۆز و یعنی بنەڕەتێکی ئاینی هەیە یعنی من خۆم وا هەست پێ ئەکەم. ئامێری تەمبوور، ئەم ژەنینانە هەست ئەکەی ئەم ژەنینە عیرفانین، ئەم ئامێرە عیرفانییە دروستی کردووە کە گوێی لێ ئەگرم من وا هەست دەکەم. بەڵێ بۆیە پێم وایە پێم وایە چۆنە وەک تۆڵەی کڵێسا و پەرستگاکان خاوەنی زۆربەی ئامێرەکان بە تایبەت ئامێری ڕۆژهەڵاتی زۆرینەیان. زۆر باشە جا ئەگەر پارچەیەکی ترمان پێشکەش کەی بەمەیان. سەرچاو. بەس ئەگەر محاوەلەمان بۆ بکەی زۆر خەمبار نەبێ چونکە من کە ئەم ئامێرە ئەبینم یەکسەر ئەوەم بیر ئەکەوێتەوە. ئەمە خۆی هەر ئیختیساسەکەی ئەوەیە. وەڵا کاک هاوڕێ با شتێکیشت پێ بڵێم هەر سەرەتا هاوکار مەژێر هاتە ناو ستۆدیۆ وتی ئەوە زۆر خەمباریە. ئەمە بوو لەو کاتە ئەمە بوو. بەخوا ژیجا لەمە بوو. ئیختیساسەکەی وەک وتم خەمباریە ئەمە بەس هەوڵین تێکەڵی کەین لەگەڵ شتێکی کوردیە. زۆر باش. فەرموو. دەستەکانت خۆش بێت. دەستەکانت خۆش بێت کاک هاوڕێ. باش بوو. دەستت خۆش بێت. دا خۆی یانی شێوازەکەی یاخود ژەنینی شمشاڵ هەر خۆی ئەو حەزینیی تیایە. هەست دەکەم کاک هاوڕێ ڕاستەوخۆ لە هەناسەوە ئەم هەستە ئەگوازرێتەوە، هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە بەردەوام هەستەکەی لەگەڵ گوێبیستی ئەم ئامێرە هەواییانە ئەبی، حوزنێک، بێتاقەتییەک، دڵتەنگییەکی تیا ئەبینی، ئیتر نازانم ئەمە ڕەنگە ئێمەی گوێگر وا هەست دەکەین یا خۆی بۆ ئەو کەسەشی کە ئامێرەکە ئەژەنێ هەر هەست بەو بێتاقەتییە، بەو دڵتەنگییە ئەکات لەگەڵیا. ڕاستە منیش بەگەڵێ دیقەتم ماوە پەیوەندییە هەیە ئامێری فودار یەکسەری چۆن ئەڵێ ڕاستە خۆ چێتە ناو دڵ و هەستی بەرامبەرەوە. منیش خۆم یانی ئەوە نیە بیستومە بەس خۆشم دیقەتم ماوە یانی من ئامێری تریشم بۆنە لە ماڵەوە سەمتور پیانۆ کە ئەمانە ژەنی و هەستە بۆ دروست نابێت کە ئەمە دروستی کات. دەستەکانت خۆش بێت زۆر سپاس و ئامانجی سەرەکی ئێمەش ئەوەیە یانی هەمیشە هەوڵمان ناوە بەهرەی ئەو کەسانە بخەینە ڕوو کە لە بوارێکی جیاوازی هونەرە بە شێوازێکی جیاواز کارەکەن. دەسەکانت خۆش بێ سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە هەمیشە ئاوا بە وردی بگەڕێی بۆ ئەو ئامێرانەی کە ئێمە جارێ درکمان پێ نەکردوە تۆ جارێکی تر بە شێوازێکی تر پیشانی بدەی. دەستەکانت خۆش بێ سپاس بۆ ئامادەبوون. کۆتا وتەکەم نەمەوێ بیڵێم زۆر موعجیبی ئەو ئەم box ە بووم کە ئامێرەکانیشی تیا هەڵگرتبوو بە شێوازێکی زۆر کوردەواریانە. سەرەتاش وتی وتی لای بەمەم وتم نا داینە زۆر زۆر جوانە. دەستەکانت خۆش بێ سپاس بۆ ئامادەبوون.